الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه ربنا آتنا من لدنک رحمة وهیئ لنا من امرنا رشدا. لە سەرەتادا خۆشحاڵم لە خزمەت جەنابتان لەو ڕۆژە مبارەکە، یاڕەبی خوای گەورە لە بیدایەتی ئەو ڕۆژەوە هەتا وەکو لێرەین یاڕەبی خوایە تەوفیقمان بکەی لە بۆ تاعەت و عیبادەت بەو شێوەی کەوا دەبیتە مای ڕەزامەندی تو بەدەست بینین یا رب العالمین. یاڕەبی خوایە لە سەرەتادا لێت دەپاڕێنەوە خوایە ئەو ئاگر و ئاسنەی بەسەر برایان و خوشکانمان دەڕژێ لە غەزە یاڕەبی خوایە اجعلها علیهم بردا وسلاما یاڕەبی خوایە دوژمنی ئەوان و دوژمنی ئەو دینە و داگیرکەرانی ئەقسا یاڕەبی خوایە ڕیسواکەی اللهم ارنا فیهم عجائب قدرتک. بەڕێزان بابەتی گرنگی حفظی قورئان و پێگەی حفظی قورئان لەبەرچی هەڵبژاردنی ئەو بابەتە؟ طبعا لە خزمەت جەنابتان بە تایبەتیش کە حتا میوانە بەڕێزەکانیش هەر بەشێکن لەو دەزگایە، یاخوا هەموو لایەک بەخێر بن. بەڵام بە تایبەتیش هەڵبژاردنی ئەو بابەتە لە خزمەت کەسانێک کەوا هەر یەک لەوانە پێگەیەکی مەسئولیەتی هەیە لە ناو ئەو دەزگایە. بەڕاستی مەبەستەکەمان ئەوەیە کە ئێمە لە هەموو کەسێک ئەولاترین کە بەڕاستی ئیهتیمام و پێویست با بڵێین گرنگی پێویست بە قورئانی پیرۆز بدەین و تایبەتیش لە بواری حیفظ. کاتێک هە لە سەرەتاشدا باس بکەن کە دەڵێن حیفظی قورئان مەبەستمان ئەوە نییە کەوا حیفظەکی دوور لە تەدەبور و لە تەفسیر و لە کار پێکردن، بەڵام ئەمە هەست دەکەین بەڕاست تەقسیرێک لەو لایەنەی هەیە، کەموکورتیەکمان هەیە و هەموومان دەزانین مەسەلەی حفظی قورئانی پیرۆز ئەوەی کەوا وەکو موسلمان لە هەموومان با بڵێن وەکو فەرزە و واجبە لەسەرمان حفظی سوڕەتی الفاتحەیە لەبەرئەوەی ڕوکنێکە لە نوێژ، بەڵام حفظی قورئانی پیرۆز بە کاملی هەموومان دەزانین حوکمەکەی فەرزی کفایە. جا پرسیارەکە لێرە دێتە پێش، طبعا فەرزی کفایە هەموومان دەزانین یعنی حوکمەکەی چۆنەوە نیە، ئەگەر هیچ کەسێک پێی هەڵنەستی هەمووی گوناهبارە، بەڵام کە کەسانێک پێی هەڵستان ئەوە لەسەر ئەوکان کەش لادەکەوی ئەوانیش فەزل و پاداشت و با بڵێین مەکانەتی خۆیان بەدەست دەینن. پرسیارەکە لێرەیە ئەگەر بێت و کە دەڵێین حفظی قورئانی پیرۆز بەگشتی فەرضی کفایە، کاتێک کە ئێمە لە دەزگایەک کە لە خزمەتی قورئانی پیرۆزداین ئەگەر ئێمە ئەو فەرضە جێبەجێ نەکەین کێ لەمە ئەولاترە کەوا ئەو فەرض جێبەجێ بکا؟ بەڕاستی ئێمە لە هەموو کەسێک ئەولاترین و هەروەها لە زۆر ڕووەوە، یعنی ئێمە هەر وەکو مەعلومە کە هەموومان دەزانین لە ئەهدافەکانی کەوا دەزگا کاری لۆ دەکا ئەوەیە کەوا کەسانێک پەروەردە بکەین بە پەروەردەیەکی هەڵێنجراو لە قورئان و لە سوننەت تاوەکو ببێتە کەسێکی چاک و چاکەکار. بە چی؟ بە پەروەردەیەکی هەڵێنجراو لە قورئان و سوننەت. ئێ دەی باشە عادەتەن ئێستا مەناومان بەو شێوەی ڕۆیشتیە حیکمە خەریکی قورئانە. کاتێک کەوا کەسێک دێتن ڕوو لەو دەزگای ئێمە دەکا مەبەستی یەکەمی بەڕاستی لەبەرکردنی قورئانی پیرۆزە. ئەسڵ وایە ئەوانەی کەوا بەڕاستی لە هەر مەوقعێکن لە کارگێڕی لەو دەزگایە و ئەوانەی کەوا مامۆستان ئەسڵ وایە بە خۆیان لەو مەوزوعەی لێ بووبوونەوە، یەعنی ئەوە وەکو با بڵێین زەرورەتێکی شەرعی و زەرورەتێکی واقعیش ئەو کەسەی کە هاتیە لە نووسینگە یان لە لقێک یان لە بازنەیەک داوا دەکاتن یارمەتی بدەین و ڕێی نیشان دەین و تاوەکو بێتە حافظی قورئانی پیرۆز چاوەڕوانە کە ئەتوو بە خۆت حافظی قورئان بی. کەواتە بەڕاستی ئەو قەزیە زۆر زەرورە، یەعنی لۆیە پێم خۆش بوو وەکو تەذکرەیەک، ئەگەر نا خۆ مەوزوعەکە بەڕاستی لای هەمووان زۆر زۆر مەعلومە، بەڵام وەکو تەذکرەیەک کە بە بیرە خۆم و بە بیر جەنابشتان بینمەوە، بەڕاستی ئێمە لە هەموو کەسێک ئەولاترین ئیهتیمامی پێویست بەو بابەتە بدەین. یەعنی هەتا وەکو یەک لە موبەرراتەکان بەڕاستی لە سەردانمان لە بۆ لقەکان و بازنەکان یەک لەو شتانەی کە زۆر تەئکیدی لەسەر کرایتەوە لە زۆر جێگایان پێشنیاریان کردیە ئەو میقدارە حیفظەی کە لە بۆ وەرگرتنی ئیجازەی سەنەدی قورئانی ئەویشیان پێ زۆرە کەوا چەند جوزئێکە ئیتر بەڕاستی یەعنی ئەوە حەیفە بەڕاستی ئەو داواکاریە و یانی لەبەر چی ئەتوو موسڕی لەسەر ئەوەی کەوا حفظی نەکەی موسڕ بە لەسەر ئەوەی حفظی بکەی جا لێ بەڕاستی هیوادارین ئینشاءاللە ئەو کەلیماتانە ئەو بیرهینانەوەی بە ئیزنی خوای جێی خۆی بگری و بەنیازیشین ئینشاءاللە. لە دوای کۆتایی هاتنی وتەکەمان وەرەقەیەک تەوزیع دەکەین بەبێ زەحمەت هەر برایەک هەر برایەک بە ئەمانەتەوە کە ئەو وەرەقەیە بەس دەگەڕێتەوە لای من لە بۆ مەعلوماتتان یانی هیچ برایەک لە کارگێڕیش پێویست ناکا بیبینی ناوی خۆت دەنووسی ئێستا چەندت لەبەرە بڕیار دەدەی لە بۆ ساڵی داهاتوو چەند کە لەبەر کەی کە ئەگەر نەمرین لەو تاریخەی بینەوە ئێرە بە ئیزنی خوای. بەڵێ برایانی بەڕێزم ئەهەمیەت و گرنگی حفظی قورئانی پیرۆز لە قورئان لە سوننە زۆر زۆرە بەڕاستی بەڵام ئێمە هەر ئاماژەی پێ دەکەین بە سەریعی لە سورەتی العنكبوت رب العالمین دەفەرمێ بل هو آیات بینات فی صدور الذین اوتوا العلم ئەسڵەن شوێنی ئەو قورئانە لە چێن دەرەیە لە صدورە بەڕاستی لە سینگە شوێنی ئەو قورئانە بل هو آیات بینات فی صدور الذین اوتوا العلم وە خوای گەورەس ناوی لەو کەسان نایە کەوا قورئانی پیرۆز سینگیان دەپارێزن ئەوانە اوتوا العلمن بەڕاستی و لە فەرموودەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم طبعا لە پێشەوەش یانی تەمەشا دەکەی کە خوای گەورە سبحانه وتعالی وەکو لە سورەت الحجر دەفەرمی إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون کە رب العالمین بڕیاری دایە کە بە خۆی پارێزگاری لێ بکە دیارە یەک لە یەک لە وەسیلەکانی پارێزگاری کردنی خوای گەورە سبحانە وتعالی لە بۆ ئەو قورئانە کە لە هەموو جێگایەک و و هەروەها لە هەموو سەردەمێکدا خوای گەورە کەسانێک مشەڕەف دەکات کەوا لە سنگ و دڵ و دەروونیان بیپارێزن. لە حەدیثێکدا کەوا ئیمام مسلم ڕوایەت کردیە لە بەشێک لە حەدیثەکەیدا هاتیە کە پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرمی کە خوای گەورە پێی دەفەرمی وانزلت علیک کتابا لا یغسله الماء کتابێکم لۆت دابەزاندیە ئاو نایشواتەوە یعنی چی ئاو نایشواتەوە یعنی هەر ئەوە نییە تەنها لە لە لاپەڕە بنووسرێتەوە و کاتێک کەوا تەڕبی بشورێتەوە نەمینێ لۆیە زانایان دەفەرموون لا یغسل الماء کەواتە لە دڵ و دەروون جێگیرە. لۆیە ئەگەر لاپەڕەکان کە لێشی نووسرایتەوە لەوێش بسڕێتەوە لە دڵ و دەروونەکان هەر جێگیرە. ئینجا دەفەرموون تقرأه نائما ویقظان کە ئەوەش بەڵگەیە لەسەر سهولەت و یوسری ئەو قورئانە کە خوای گەورە سبحانە وتعالی کەرەم دەکا لەگەڵ کەسانێک کەوا هەوڵدەن لەبەری کەن وای لێ دێ تقرأه نائما ویقظان. و لە ڕوایەتی کەش هاتێ کەوا وەسفی قورئانی پیرۆز یاخود وەسفی ئەو ئوممەتە لە کتێبەکانی پێشووتر بەو شێوەی کرا کەوا ئەوانە ئوممەتێکن ئەناجیلهم فی صدورهم ئەناجیلهم فی صدورهم طبعا ئینجیل لێرە ڕەمزە بۆی کەوا هەر کتێبێکی خوا سبحانه وتعالی کتێبەکانی خوا ئی ئەو ئوممەتەی لە سینجیانە و هەمووشمان دەزانین کە خوێندنەوەی قورئانی پیرۆز هەر پیتێکی وەکو پێغەمبەر صلی اللە دەفەرموێ من قرأ حرفا من کتاب اللە فله به حسنە والحسنة بعشر امثالها ئەوە بەس خوێندنەوەی فما بال اجر حفظ القرآن الكريم ئەوە بەس خوێندنەوەی ئەدی ئەدی حفظکردنەکەی بە تەئکید لەوە زیاترە و ئەوە هەر بە خێرا ئینشاءاللە وەکو ئاماژە پێکردن ئاماژەی پێ دەین لە حەدیثێک کەش کە بوخاری مسلم ڕواتیان کردیە کە پێغەمبەر صلی اللە علیه وسلم باس لە ئەو کەسان دەکات کەوا الذی یقرأ القرآن وهو حافظ له الذی یقرأ القرآن وهو حافظ له مع السفرة الكرام البررە مع السفرة الكرام البررە کە والله اعلم باس لە مەلایکەتە لە وەکو لە شەرحی حەدیثەکەی هاتیە ئیتر ئەو مەلایکەتانەی کە زیاتر وەحی لە بۆ پێغەمبەران دەینن و بە تایبەتی جبریل علیه الصلاة والسلام و ئی دیکەش لۆ لەبەر لەبەرئەوەی کارەکەی ئەو حافیظ قورئانانە هاوشێوەی ئەوانە لۆیە تەشبیه کرایە بەوان لەبەرئەوەی ئەوانیش ئەو قورئانەی کە پێیانە دەیبەخشنەوە بە خەڵکی یان ئەوەتە لە مەنزیلەت لە ڕۆژی قیامەتێ کە خوای گەورە سبحانە وتعالی ئەو مەنزیلەتە بەرزانەیان پێ دەبەخشی کەوا بەو مەلایکەتە بەڕێزانە دەبەخشی کە بەڕەڕەنە وە هەروەها مەعلومی جەنابشتان لە حەدیثی پێغەمبەر صلی اللە علیە و سلم هاتیە کەوا ڕۆژی قیامەت کو پاداشتی ئەو کەسە دەدرێتەوە یجیء القرآن یوم القیامە فیقول یا رب حله قورئانی پیرۆز دێ لە ساحەی مەحشەر لەو ڕۆژە ناخۆشەدا ئیتر بە نسبەت حافظی قورئان و ئەهلی قورئان دەفەرمی یا رب حله یا ربی بیڕازێنەوە فیلبس تاج الکرامە تاجی کەڕامەتی لەسەر دەنرێ تەماشاکە لە ساحەی مەحشەر ثم یقول یا ربی زده هێشتا یا ربی زیاتری پێ بەخش فیلبس حلة الکرامە ئەوجارە شمەکی کەڕامەتی لەبەر دەکرێت کەوا هەمووی ڕێزلێنانە ثم یقول یا ربی ارض عنه. یاڕەبی خوایە لێی ڕازی بی. ئینجا خوای گەورە سبحانە وتعالی دەفەرمی یاخود کە لێی ڕازی دەبی ئینجا فیقال پێی دەگوترێ اقرأ وارقە ویزاد بکل آیە حسنە. بخوێنەوە و وەکو لە دونیا وەکو لە ڕوایەتکا هاتیە دەتخوێندەوە بە تەرتیل پلە بە پلە بەرز دەبێکەوە مەعلومە زانایانی شەرحی حەدیث دەکەن کەوا دەفەرموون ئەوە بەڵگەیە لەسەر ئەوەی پلە و پایەکانی بەهەشت بەقەدەر پلە و پایەکانی ئایەتی قورئانی پیرۆزە ئیتر هەموومان تەمەنا دەکەین بگەینە فیردەوس یا ڕەبی خوایە پێمان ببەخشی. أهل القرآن أهل الله وخاصته أهل القرآن أهل الله وخاصته اللهم اجعلنا منهم. وە هەروەها عەتاءی کوڕی یەسار دەفەرمی حملة القرآن عرفاء أهل الجنة حملة القرآن هەڵگرانی قورئان عرفاء أهل الجنة عرفاء جمع عریفە عریف من من تحت يد الإمام زانایان دەفەرموون لە بەهەشتدا پێغەمبەران ئەئیمەنە لە خوار ئەوان عرفا دێن عورەفا با بڵێم جەمعی عەریفە حەمەلەی قورئان لە ژێر دەستی ئیمامەکانیانن کەوا پێغەمبەرانن ئەوانە حەمەلەی قورئان خوای گەورە اللهم اجعلنا منهم و معلومە کەوا غیبتەی حەقیقی کەوا پێ ساسم دەفەرمی هیچ تێدانێ لا حسد إلا في اثنتين یەک لەوانە رجل علمه الله القرآن فهو يتلوه آناء الليل وآناء النهار بەڕاستی ئەو کە دەشڵێن حفظکردنی ئاخر خۆ مەسئولیەتە بەڕاستی ئیتر ئەو کەسێک کەوا بەو شێوەیە خوای گەورە قورئانی پێ بەخشیە لە سبەینان و ئێواران بە ڕۆژ و بە شەو دەیخوێنیتەوە ئی هەندێ بەڕاستی پیاو غیبتەی پێ ببا و تەمەنا بکا وەکو ئەو بی وە هەروەها لە حەدیثێکی تر کەوا پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرمی ایکم یحب ان یغدو کل یوم الی بطحان او الی العقیق بطحان و عقیق دوو بازاڕ بووینە لە مەدینەی چێ لەنگۆ پێی خۆش نیە هەموو سبەینەکی بڕواتە ئەو دوو بازاڕە یەک لەو دوو بازاڕە فیأتی منه بناقتین کوماوین من غیر اثم ولا قطع رحم چێ پێی خۆش نیە لەنگۆ هەموو بەیانێک بچتە ئەو بازاڕەی ئیتر بە خێرێکی زۆر بگەڕێتەوە هەموو ڕۆژێ دوو وشتر کەو ماوەین کەوا پشتەکەی زۆر بەرز بی بەڵگەیە لەسەر نەوعیەتی باشی وشتر کێ لەنگۆ پێی خۆش نیە هەموو ڕۆژێ دوو وشتر خێر بکا وشتری زۆر چاک با بڵێین مەعلومە کەوا ئێستاش هەر قیمەتی هەیە و ئەو کاتیش قیمەتی زۆر زیاتر بوو ئەگەر بە مستەلەحی ئەوڕۆ بڵێین کێ پێی خۆش نیە کەوا فعلا هەموو ڕۆژێ بستە بازاڕ و دوو سارەی زۆر چاک قازانج بکا. تەبعەن ئەوانیش گوتیان، نحب ذلک یا رسول اللە، پێمان خۆشە. ئینجا فەرمووی، افلا یغدو احدکم الی المسجد فیعلم او یقرأ آیتین من کتاب اللە عز وجل، دەی با لۆ هەر یەک لەنگۆ مادەم بەیانیان ناستە مزگەوت دوو ئایەت فێر ببی یان بخوێنیتەوە، خیر له من ناقتین، دە وەڵاهی ئەو دوو ئایەتە چاکترە لەو دوو وشترە چاکەی کە وەکو میتال هیناوی پێ صلی وسلم ئنجا فەرمی وثلاث خیر من ثلاث واربع خیر له من اربع ومن اعدادهن من الابل هەر چەند ئایەت فێر بی واللهی لە مقابلەکەی زۆر باشترە لەبەرئەوەی وەکو خوای گەورە سبحانە وتعالی لە سورەتی یونس دەفەرمی فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون وەڵاهی ئەو قورئانە ئەو ئیمان و هیدایەتەی کەوا لەو قورئانە وەردەگیرێ خیر مما یجمعون زۆر چاکترە لەو دنیای کەوا ئەهلی دنیا کۆی دەکەنەوە زۆر چاکترە لەو دنیای کەوا ئەهلی دنیا کۆی دەکەنەوە و هەروەها مەعلومیشە کەوا ئەو مەنزیلەتە بەرزەی هەم لە دنیا و هەم لە قیامەت پێی دەبەخشرێ لە بۆ نمونە یەئوم القوم اقرأهم لکتاب اللە کێ ئیمامەتی دەکا؟ اقرأهم لکتاب اللە ئینجا پاشان پێغەمبەر صلی اللە علیە وسلم معایرەکانی دیکە باس دەکاتن وە هەروها بەڕاستی قورئان لە هەر سینگێک و دڵ و دەروونێک بیتن ئەوە بە ئیزنی خوای ئەو سینگ و دڵ و دەروونە ناستێ بە جەهەنەم لو جعل القرآن في إهاب ثم ألقي في النار ما احترق ئیمامی ئەحمەد ڕوایەتی کردیە ئەگەر قورئانی پیرۆز لە پێستێکی وشککراو بنووسرێتەوە فڕێ بدرێتە ناو ئاگر ناسووتێ فکیف بە سینگێک کەوا قورئانی لە لە خۆی گرتیە یاڕەبی خوایە لەو کەسانە بین. و اقرأوا القرآن فإنه یأتی یوم القیامة شفیعا لأصحابه قورئانی پیرۆز بخوێنەوە لەبەرئەوەی قورئانی پیرۆز تکاکارە لە بۆ هاوەڵەکانی خۆی لە قیامەت. و هەتا ڕێزلێنانیان ڕێزلێنانی ئەهلی قورئان خوای گەورە دەفەرمی پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرمی ان من اجلال الله تعالی کەواتە لە بە گەورە زانینی الله تعالی ئەوەیە کەوا. طبعا اکرام ذی الشیبە المسلم، موسڵمانێک کەوا ڕیشی سپی بووە ڕێزی لێ بنێی ئەوە ڕێزلێنانە لە رب العالمین وحامل القرآن غیر الغالی فیه والجافی عنه، ئەو حامیلی ئەو هەڵگری قورئانەی کەوا نە غلوی تێدا دەکا نە تەفریتی تێدا دەکا، نە غلوی تێدا دەکاتن بەوەی کەوا بێتن لە مەخاریج و لە صفات و یاخود لە تەفسیر بێتن شتانێک پرسیار بکا کەوا لە متشابهاتەکانە یان لە کارپێکردنەکەی غلوی تێدا ناکات بە هیچ شێوەیەک، بەڵکو ئەو وەسەتیەتەی کەوا ما انا علیه و اصحابی کە پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرمی، وە هەروەها تەقسیریش ناکا پاش ئەوەی لەبەری بکا بێتن ئیهمالی بکا والعیاذ باللە یان کاری پێ نەکا یان تەقسیری بکا بە هەر نەوعێک، شایەنی ئەوەی ڕێز لێ بنێ، ڕێز لێنان لەوی ڕێز لێنانە بە گەورە زانینی خوای گەورەیە سبحانە وتعالی. وە هەروەها لە ئەو حادیسەیەش هەموومان بیستیتمان کاتێک کەوا ئیبن ئەبزا دەکرێتە والی لەسەر با بڵێین مەککەی، کاتێک کەوا لە زەمانی مامی عومەرە خوای لێ ڕازی بیتن کە لەبەر چی کردیتە والی لەسەر ئەهلی مەککەی کەوا مەعلومە جێگایەکی زۆر تایبەتە، استخلفت مولی، لە کاتێکدا ابن ابزە کەوا کۆیلەیەکی ئازادکراو بووە، قال انه قارئ لکتاب اللە عالم بالفرائض، کەسێک بووە عالیمە بە کتابی خوای گەورە، لە عیلمی فەرائیض زانیاری هەیە. ئینجا ئیمام عومەر فەرمووی پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرموویەتی ان اللە یرفع بهذا الکتاب اقواما ویضع به آخرین، خوای گەورە سبحانە وتعالی کەسانێک بەو قورئانە بەرز دەکاتەوە و کەسانێکیش نزم دەکاتەوە. وە هەروەها ئەگەر تەمەشای سەلەفی ئەو ئومەتە بکەین لە ئەصحاب و تابعین و ئەتباعی تابعین و هەتا ئێستاش کە هاتیە بەڕاستی یەکەم مەرتەبەی وەرگرتنی علومی شەرعی لای سەلەفی ئەو ئومەتە لە قورئانی پیرۆز دەست پێ کرد و بە تایبەتیش لە حفظەکەی وەکو شەیخ الئیسلام دەڵێتن کە دەربارەی حفظی قورئانی پیرۆز دەفەرمی مقدم فی التعلم فی حق من یرید ان یتعلم علم الدین من الاصول والفروع، بەڕاستی لە پێش هەموو عیلمەکانە ئەوەی دەیەوێتن علومی شەرع وەربگریتن لە ئوسول لە فروع قورئان لە پێش هەمووانە، هەتا زانای وا هەبووە کاتێک کەوا کەسێک چووە ببیتە تالیبی عیلم لە لای علم وەربگری لێی پرسیار کرێ قورئان تەواو کردێ نا بڕۆ تەواوی کە ئەوجا وەرەوە لای من. کەواتە ئەوە سوننەتی عولەما بووە سەلەفی ئەو ئوممەتە. وە هەروەها بەڕاستی قورئانی پیرۆز کاتێک کەوا کەسێک قورئانی پیرۆزی لەبەر بی هەتا تێگەیشتنی لە بۆ ئایەتەکان جیاوازە لەگەڵ ئەو کەسەی کەوا لەبەری نییە، لەبەرئەوەی ئەو ئایەتەکان لە پێش چاوە کە ئایەتێک دەخینتەوە دەزانین لە سیاقی چ ئایەتانێک هاتیە کەوا مەفهومەکەی بە عام لە پێش چاوی وازحترە. لۆیە وەکو زانایان دەڵێن ئەو کەسەی کە قورئانی لەبەرە نمونەیە لەگەڵ ئەو کەسەی کە قورئانی لەبەر نیە وەکو دوو کەسی ڕێبوار و موسافرن یەکێکیان ئاردی پێیە ئەوەی تریان نانی حازری پێیە. ئەوەی کە ئاردی پێیە ئەگەر بیەوێ نان بخوا برسی بی دەبی بێتە خوارێ ئاردەکەی بکاتە هەویر هەویرەکەشی ئەوجا بکاتە نان و ئەوجا بیبرژێنی وەختی دەوێ. بەڵام ئەوەی کەوا نانەکەی پێ هەر کاتێک برسی بوو دەیخوا. کەواتە ئەو کەسەی کەوا حافزی قورئانە لە هەموو بابەتێک بەو شێوەیە لە پێش چاوی زۆر وازحترە و سیاقی ئایەتەکانیش بەڕاستی لە پێش چاوی وازحترە. وە هەروەها وەکو زانایان ئەوانەی کەوا بە تەجروبە ئەو قسانەیان کردیە دەڵێن حفظی قورئانی پیرۆز باشترین وەسیلەیە لە بۆ ئەوەی کەوا مەلەکەی حفظ لە لای ئینسان بەهێز بکا، مەلەکەی حفظ لە لای ئینسان بەهێز بکا. ئەوەش عەجایب نییە لە کتابێک کەوا خوای گەورە بۆ موبارەک باسی کردیە دەبی دڵ و دەروون و مێشکێک کەوا ئەو قورئانەی لە خۆی گرتبی حەتمەن بە بەرەکەتی ئەو قورئانەی مەلەکەی حفظ لای زیاتر دەبیتن و هەروەها با بڵێین زیاتر تەرکیزی لەسەر بابەتەکان و وەکو بڵێ هۆشمەندتر دەبیتن لە هەموو بابەتەکان. و هەروەها یەک لە ئەو شتانەی کەوا لە حفظی قورئان لە بەرەکەتی حفظی قورئان باس دەکرێتن وەکو عەبدولمەلیکی کوڕی عومەیر دەڵێ، کان یقال ان ابقی وانقی الناس عقولا قراء القرآن، لە هەموو کەسێک زیاتر کەوا لە لە بە با بڵێین بە درێژایی تەمەن و کاتێک کەوا دەگاتە مەرحەلەی پیربوونیش کەوا بەڕاستی خاستەن ئێستا تەمەشا دەکەی مەوزوعی زەهایمەر زۆرە بەڵام دەڵێ ئەوانەی کەوا قاریئی قورئانن کەوا ئەو لەفزە لە لەفزەکانی حەدیث پێغەمبەر صلی اللە علیە وسلم قاریء بە مەعنای حافظ هاتیە حافظ قورئانەکان لە هەموو کەسێک زیاتر با بڵێن عەقلیان پارێزراوتر دەبیتن لەوەی کەوا تووشی زەهایمەر بێ وەکو ئیمام قورتوبیش دەڵێ من قرأ القرآن متع بعقله وإن بلغ مئة. ئەگە بگاتە 100 سالیش ئەوە متع بعقله ئەوە هەر سوود لە عەقڵەکەی وەردەگری و ئیمامی شەنقیتیش ڕەحمەتی خوای لێ بێ هەندێک کەس بە تەجروبە یەعنی بە بە معایەشە کە دیتیتیانی فڵانە کەس ئەوەندە عومری بوو ئینجا عەقلیەتیش و یاخود مێشک و ئیدراکی بە هیچ شێوەیەک تووشی زەهایمەر نەبووبوو. خاڵێکی دیکە کە زۆر گرنگە بەڕێزان منها تزکیە القلب وتطهیر الفؤاد بکثرة تردید کلام اللە تعالی یەعنی با بڵێن حفظی قورئانی پیرۆز یەک لە بەرەکەتەکانی چییە؟ کە حفظت کرد ناچاری زۆر مراجعەی بکەی و تاوەکو پارێزگای لەسەر بکەی. هیچ کەسێک هەندی حافظی قورئان مراجعەی قورئان ناکاتەوە. ئینجا کەمترین حەد کەوا کەسێک حافظی قورئان بی مراجعەی قورئان بکاتەوە مانجەی خەتمەکە کە پێی گۆترێ ختمە الکسالە ئەو خەتمەی تەمبەڵەکانە. ئەوەکانی تر ئینجا بە سێ ڕۆژ و ئەوجا بە پێنج ڕۆژ و شەش ڕۆژ و یا خەتمەی ئەسحاب خوایان لێ ڕازی بی مەشهورە بە چی؟ فەمی بشەوق بە حەفت ڕۆژ کەوە مەشهورە ئەسحاب هەندێک لە زانایان دەڵێن بە تەئکید ئی پێغەمبەر صلی اللە علیە و سلم لەوەی کەمتر نەبوو ئەگەر لەوەی زیاتر نەبووبی فەمی بشەوق بە حەفت ڕۆژی هەر پیتێک لەوانە دەلالەت لە سوڕەتێک لە سوڕەتەکانی قورئان دەکا بەو شێوەی مڕاجەعەیان کردەوە. ئەو هەموو تەڕدید و دووبارەکردنەوەی قورئانی پیرۆز بە تەئکید تەئسیر لەسەر دڵ و دەروون هەیە لە بۆ پاککردنەوەی ئەو دڵە لە بۆ تەزکیەبوونی ئەو دڵە. وەکو خەبابی کوڕی ئەرەت دەفەرمی، تقرب الی اللە بما شئت واعلم انک لن تتقرب الیه باحب من کلامه، بە هەر شێوەیەک دەتەوێت نزیک بیەوە لە رب العالمین نزیک بۆ، بەڵام بزانە بە هیچ شتێک خۆشەویستتر نییە لە رب العالمین نزیک بیەوە بەوەی کەوا بە کەلامەکەی نزیک ببیەوە. هیچ شتێک لە لای خوای گەورە خۆشەویستتر نییە لەوەی کەوا لێی نزیک ببیەوە بە کەلامەکەی، کە بەڕاستی ئەو هەموو ترداد و دووبارەکردنەوەی قورئانی پیرۆز دەبیتە مایەی ئەوەی کەوا ئەو پەیوەندییە زۆر پتەو بی لەگەڵ خوای گەورە سبحانە وتعالی. ئەوەش مەبەستەکەیە، ئەوەش مەتلوبەکەیە. وەکو لە نەزەریەی بیرکاری کاتی خۆی دەمانخوێند دراو هەبوو، یانی ئەوجا داواکراو هەبوو، وانە لە ئاخرێ ئەوەش داواکراوەکەیە. بەڕاستی هەدەفی حەقیقیش، هەدەفی کە دەمانەوێ بیگەینێ ئەوەیە، دەمانەوێ پەیوەندیمان پتەو بی لەگەڵ خوای گەورە سبحانە وتعالی. وەڵاهی هیچ شتێک وەکو خەباب دەفەرمی لە خوای گەورە نزیک ناکاتەوە هەندی قورئانی پیرۆز. هیچ شتێک هەندی قورئانی پیرۆز نزیکت ناکاتەوە لە خوای گەورە سبحانە وتعالی. بەڕاستی ئێمە زەعیفین، ئێمە زۆر موحتاجین بە خوا سبحانە وتعالی، زۆر پێویستمان بەو عیلاقەیەیە لەگەڵ خوا سبحانە وتعالی. تەمەشا دەکەی کە کەسانێک کەوا زاهیرەن، چونکە ئێمە دائما حوکم لەسەر زاهیر بدەین، زاهیرەن لە بۆ خوا سوڵحاینە، کاتێک کەوا سەعاتێک لەگەڵی دەبی هەست بەوەی دەکەی ئیمانت بەرەو زیاد بوونە. کەسانێک اذا رؤوا ذکر اللە کە ببیندرێن زیکری خوای گەورەت بەبیر دەینەوە لەگەڵیان بی هەست دەکەی دڵت نەرم دەبی و ئیمانت پتەوتر دەبی دوورتر دەکەویەوە لە شەیتان و لە وەساوسی شەیتان و لە مەعاسی فکیف بە قوربت لە زاتی اللە سبحانە وتعالی. زۆر پێویستمان پێیە زۆر محتاج هەم وەکو تاک هەم وەکو جەمعیش بەڕاستی هەم وەکو تاک هەم وەکو جەمعیش زۆر زۆر پێویستمان بەوە هەیە کەوا نزیک بینەوە لە خوای گەورە سبحانه وتعالی پەیوەندیمان پتەو بی لەگەڵ خوا سبحانه وتعالی. ابن القیم دەڵێ عەوامی خەڵکی قسەیەک دەکەن زۆر جوانە دەڵێن لا هم مع الله ئەگەر لەگەڵ الله تعالی بووی خەمت نییە تەواو. والعکس صحیح وەڵاهی چەند دوور کەویەوە چەند پەیوەندیت لاواز بی چەند پەیوەندیت لاواز بی بە تەئکید خەم و خەفەتت زیاتر دەبی بەدبەخت تر دەبی خوا پەنامان دا هەم لە دونیا و هەم لە قیامەت کەواتە بەڕێزان مەبەستەکە ئەوەیە زیاتر ئێمە وەکو تاک وەکو جەمعیش بەڕاستی زۆر پێویستمان بەو پتەوبوونی پەیوەندیە هەیە لەگەڵ رب العالمین. پاشان یەک لە بەرەکەتەکان و یەک لە وەسیلەکانی حفظی قورئانی پیرۆز وەک گۆتمان ئەو تکرارەیە و بە تایبەتیش تکرارکردنەوەی قورئانی پیرۆز وەکو زانایان دەفەرموون وەکو بە تایبەتی ئیمامی شەنقیتی لە تەفسیری سورەتی المزمل زۆر جوانی باس کردیە کەسێک بیەوێ حفظی قورئان بکا و وە هەروەها تەثبیتی بکا مەحالە بەبێ شەونوێژ ناکرێ لەبەرئەوەی بەڕاستی ئەو ڕەبتە کە لە شەونوێژ دروست دەبی. لە بەینی دڵ و زمان لە هیچ کاتێش کە دروست نابێ. ان ناشئە اللیل هی اشد وطئا و اقوم قیلا. زۆر مهیمە. کەواتە ئەوەش هەر عەینی باشترین وەسیلەیە کەوا لە ڕەبتت دەکا و نزیکت دەکاتەوە لە خوای گەورە سبحانە وتعالی. نزیکت دەکاتەوە. بەڕێزان مەسەلەی نوێژ زۆر زۆر مهیمە. لە دوای نوێژە فەرزەکانشەوە پێغەمبەر صلی اللە علیە و سلم دەفەرمیتن بە تایبەتی شەو نوێژ زۆر زۆر مهیمە زۆر زۆر پێویستمان بەو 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 پەیوەندیە پتەوە هەیە لەگەڵ خوای گەورە. ئێدەی تەمەشای شەو نوێژیش بکە عەین ڕەبت کرا بە قورئان. یا ایها المزمل قم الليل الا قليلا نصفه او انقص منه قليلا او زد عليه ورتل القرآن ترتيلا. لە سورة الإسراء دەفەرموون ومن الليل فتهجد به. بە چ؟ بە قورئانی پیرۆز. شەو نوێژ تامی لێ ناکەی ئەگەر قورئانت لەبەر نەبی وەڵاهی قورئانی پیرۆزیشت لەبەر بی ئەگەر شەو نوێژی پێ نەکەی عەینی تامی لێ ناکەی ئەو پەیوەندیە زۆر زۆر زەرورە برایان زۆر پێویستمان پێ هەیە بەخوای زۆر پێویستمان بە تایبەتی کە وەک گوتمان کە الحمدلله ئەوەی لێر دانیشتە هەر یەک لە مەوقعی مەسئولیەتە هەر یەکەو لە مەوقعی مەسئولیەتە ئەگەر ئەو پەیوەندیە لە خلالی شەو نوێژ بەو شێوەی نەبی ئەوی دیکەش کەوا لە سوڕەتی مدثر خوای گەورە داوامان لێ دەکاتن قم فانذریش ئینذارەکەشت بە ڕۆژ و دەعوە و بانگەوازەکەشت لە ڕۆژ ئەو کاریگەریەی نابی چەند پەیوەندیت لەگە خوای گەورە پتەوتر بی کەلیماتەکانت ئەوەندە کاریگەری لەسەر مقابلەکەت هەیە. کەلیماتەکانت ئەوەندە کاریگەری لەسەر موقابیلەکەت هەیە، لۆیە بەڕاستی ئیهتیمامدان بە نوێژ بە گشتی و بە تایبەتیش شەونوێژ، هەتا پێغەمبەر صلی اللە علیە و سلم کە باس لە ئەنبیاء دەکا علیهم الصلوة والسلام كانوا يفزعون اذا فزعوا الى الصلاة لە مسند ئیمام ئەحمەد هاتیە هەر کاتێک تەنگ لە حاڵەتی تەنگانە دابان يفزعون الى الصلاة هانایان لە بۆ نوێژ دەبرد وەکو پێغەمبەری خۆشمان صلی اللە علیه و سلم اذا حزبه امر صلى. ئیتر زۆر مهیمە نوێژ زۆر مهیمە تەماشا دەکە ئیمامی عومەر خوای لێ ڕازی بی کاتێک کەوا لێ دەدرێ کە معلوم جەنابشتان کە بەو برینە وەفات دەکا و خوای گەورە طبعا پلەی شەهادەت پێ دەبەخشی بە شاهدی پێغەمبەر صلی الله علیه وسلم ئیتر طبعا دەکەوی بەو شێوە يحتملونه الى البيت هەتا وەکو ڕۆژ هەڵدێ بێ ئاگایە نازانن داخۆ مایە یان نەمایە. یەک لەوانە دەڵێ ئەمن زۆر شارەزای ئیمامی عومەرم، لەبن گوێی بچرپێنن نوێژی کردیە یان نە، ئەگەر ڕوحی تێدا مابێ بە جواب دێ. بالفعل لەبن گوێی دەڵێن الصلاة یا امیر المؤمنین، یەکسەر سبحان اللە هێشتا ڕوحی تێدا ما، دەفەرمی اصلی الناس، اصلی الناس، یەکسەر ئایا خەڵکی نوێژەکەیان کرد؟ دەڵێن بەڵێ یا یا امیر یا امیر المؤمنین. ئینجا دەفەرمی انه لا حظ فی الاسلام لمن ترک الصلاة هیچ بەشی بە ئیسلامدا نامینێ کەسێک کەوا نوێژ نە ئەوجا دەفەرمی کە بە خەبەر هاتەوە نوێژی دەکرد و خوێنیشی لێ دەچۆڕاوە ڕەزای خوای لێبی کەواتە بەڕاستی برایانم زۆر زۆر مهیمە کەوا فعلا اهتمام بە مەسەلەی لەبەرکردنی قورئانی پیرۆز بدەین لەبەر ئەو مەبەستانەی کە باسمان کرد و لە سەرووی ئەوانەش بەدەستهێنانی ڕەزامەندی خوای گەورە سبحانە وتعالی و ڕەزاشمان وایە وەکو لە سەرەتاشدا گوتم ان شاء الله ئەو وەرەقەی تەوزیع دەکەین بە ئیزنی خوای لۆیش تەئکید دەکەمەوە متەئکید بن کەس نایبینی تەنها دەگەڕێتەوە لای من ئەمنیش مەبەستم ئەوەیە کەوا زیاتر ئەگەر خوای گەورە عومر بدا لۆ سال داهاتوو بزانین داخوا فعلا هەر لێرەش بنووسە لۆ سال داهاتوو بڕیار دەی چەندی لەبەر بکەی خوای گەورە سبحانە وتعالی هەموو لایەک تەوفیق بکا بەڵام دیسانش تەئکید لەسەوەی دەکەمەوە حفظی قورئان مەبەستمان ئەوە نییە کەوا حفظێک بی دوور لە تەدەبور و دوور لە تەفسیر و دوور لە کارپێکردن نا بەڵکو ئەگەر حفظ قورئان بەبێ ئەو شتانە بیتن بزان دەبتە حوجە لەسەر نابتە حوجە لەبۆت ڕەجام وایە خوای گەورە سبحانە وتعالی ئەو مەبەستە کە ویستی ویستبم بەو شێوەی کەوا خوای گەورە دەیەوێ بگاتە جەنابتان و لە بۆ ساڵی داهاتوو تەمەنا دەکەم تەمەنا دەکەم لە حزور ان شاء الله تعالی لە ستانۆهەت هاتبنەوە بە زەخیرەیەکی زۆر باشتر خوای گەورە لە هەموو لایەکمان قبول بکا خوای گەورە ئاخیرمان خێر بکا یا ربی خوایە دیسانیش لێت دەپاڕێینەوە یا لەو جامعە موبارەکە لە بۆ ئەو مەبەستە پیرۆزە یا ربی خوایە بە هانای ئەهلی غەزە بێ یا ربی یا ربی خوایە بە هانایان بێ یا ربی خوایە دوژمنانیان ڕیسوا بکەی یا ربی خوایە چاومان ڕۆن کەیەوە بە لەناوچوونی یەهود و و هەروەها هەموو ئەوانەش کەوا یارمەتیدەری ئەوانن وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وآخر دعوانا الحمد لله رب العالمين.